لوتان لبيت جوانم لباز ميديا ولا غلطانم بو پیشکش کردنی حوالکانی امرو سرتاش سرنوچا سروک بارزانی پیامی کی راگیانت پرلمانتاری کی گوران میدیایی اکیتی بدرو دخاتوا خرجی سالی داره ای 2022 را گیره 19 میلیارد دلاری روسیه کان بلوک کرا سروک بارزانی پیامی کی راگیانت سروک مسعود بارزانی به بونه هفته امین سالیادی د مزراندنی یکتی افریقانی کردستان پیامی کی بلاو کرده و تی دا راگیانت یکتی افریقانی کردستان یک کل دسکوت سهر گرینگا کانی شورش سروک مسعود بارزانی له پیامی کی دا گوتی دلنیام یکتی افریقانی کردستان هر وقت قناغه کانی پیشوتری خباتی خوې لده هاتوش دا رولی کاری گرو پیشنگی خوې لبرو پیش بردنی دوزی روای گله کمانو برگری کردن لما فودا خوازی کانی افریقان دگیرت پرلمانتاری کی گوران میدیا یکتی بدرو دخاتوا دوای اوی مال پرکی فرمی یکتی نشتیمانی کردستان لدوانه کی لزاری یاسین خزر پرلمانتاری گوران بلاو کردوا لدوانه کدا کومل قسی لدجی حکومتی هرمی کردستان بلاو کردو توا لنباری و یاسین خزر اندامی فراکسونی گوران لپرلمانی کردستان رای گیانت من نازانم که لنیو ارگانی فرمی یکیتی و پیوندی پیو کردوم تا لدوانم بودابید چون که لسالی پاروا یک جار لکنالی که یکیتی در کوتوم و تا لمانگی حوتی سالی پاروا هیچ جار لدوانی کم با میدیا یکیتی نبوا سرسرمانی خوشی لو در بری که چون میدیا یکیتی ببی اوی آگاداری بکنوا لسر ناوی منواق سیان لسر ادای حکومت بلاو کردو تو و آگادار نیم اما لکاتک دایا که ماوی که میدیا یکیتی کوتو تبر لشاوی نارضایتی جماوری حزبکی با هوش کندنی یاسای میدیا و ایتیکی میدیایی خرجی سالی دارای 2022 را گیره وزارت دارای حکومتی هرمی کردستان با هوی نزیگ بونوی کتای سال خرجی کن را دگریتو رینوینی یک با او بابتا داتا وزارتو فرمانگ کن با پیر رینوین اکا کام رو یانزی دوانزی 2022 در چوا سیستمی آنلاین لم رو و تاوکو کرنوی خرجکانی سالی 2023 را دگیرید اما جا باوش کراوا همو خرجکان جگل موچو پیشینه مانگانه و کری مانگانه کنو خوابین کرنو و خواردن لشانزی مانگوا را دگیرید وزارتی دارایی یوشی خسترو زیاد کردنی پیشینه مانگانه را دگیرید بلام تمویل کردنی پروژکانی و برهنانو پارێزگاکان ڕانەگیرێت و بەردەوام دەبێت لەو ڕێنوینیە داباسیەوەش کراوە کە نابێت هیچ داواکاریەکی خەرجی بۆ وەزارەتی دارایی ڕەوانە بکرێت دووپات لەسەرەوەش کراوەتەوە ئەو ڕەزامەندیەی خەرجیانەی پێش 16 ئەم مانگەوە بێت ئەوە خەرج دەکرێت بەڵام ئەوانەی تر دەکەونە ساڵی نوێی دارایی ٩٠ ملیار دۆلاری رووسیەکان بلۆک کرا دەستگای ئاماری یەکێتی ئەوروپا بڵاوی کردەوە چەند وڵاتێکی ئەندام لە یەکێتیەکەدا بەهۆی سزاکانی سەر مۆسکۆوە بڕی ١٨ ملیار یۆرۆی کە سایەتی و ڕێکخراوە رووسیەکانیان بلۆک کردووە دەستگای ئاماری یەکێتی ئەوروپا ڕاشی گەیاند ئەو وڵاتانەی پارەی کە سایەتی و ڕێکخراوە رووسیەکانیان بلۆک کردووە بریتین لە بەلجیکا نزیکەی ٤ ملیار یۆرۆ و لۆکسمبۆرگ ٢ ملیار یۆرۆ و ئیتالیا و ئەڵمانیا ٥ ملیار یۆرۆیان بلۆک کردووە لە سەرەتای دەستپێکردنی جەنگی رووسیا و ئوکرانیاوە لە مانگی شوباتی ئەم ساڵەوە یەکێتی ئەوروپا بە تۆمەتی هاوکاری کردنی سوپای رووسیا نۆ پاکێجی سزای بەسەر ١٢٠٠ کەسایەتی و ١١٨ ڕێکخراودا سەپاندووە گرنگترین هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کردن بەخواتان ئەسپێرم